وام زانی ناخۆشەکان کۆتاییان پێهات. وام زانی ئەوەی کردمان شتێکی باش بوو. وام زانی چیتر خێزانەکانمان ناترسن. نەمزانی ئەمە دەستپێکی ناخۆشیەکانە. نەمزانی ئەوەی کردم هەڵەیەکی گەورە بوو. نەمزانی تووشی ئەم پەشیمانیە بوو. دا ژیانێکی باشتر دابیم کرد. هەوڵمان دا مرۆڤایەتی دروست بکەینەوە. بەڵام مرۆڤایەتیمان لەناو برد. لەگەڵمان بن لەسەر شاشەی ئەیس گەیمینگ. هەوڵ ئەدەین هەڵەکانی ڕابردوومان ڕاست بکەینەوە. لەگەڵمان بن چیرۆکی میترۆ زۆری ماوە و هێشتا کۆتاییەکەی دیار نییە.